دەچینا ماڵی ئەحمەد جیهادی تەمەن 24 ساڵ لە ناحیەی تەکیە. یەکێک لە دەستگیرکراوەکانی خۆپیشاندانەکانی ناحیەکە کە لەدەی ئەم مانگەدا لەلایەن هێزێکی دەمامکدارەوە دەستگیرکراو بۆ ماوەی 4 ڕۆژ لەگەڵ چەند گەنجێکی دیکەدا زیندانی کران. ئەم هاوڵاتیە چیرۆکی دەستگیرکردنەکەی لەلایەن هێزە ئەمنیەکانەوە بۆ پەیام دەگێڕێتەوە و دەڵێت خوێندکاری زانکۆی ڕاپەڕینە و لە ڕۆژانی خۆپیشاندانەکاندا لە ناحیەی تەکیە نەبووە، بەڵام پاشەوەی لە دەی ئەم مانگەدا لە ڕانیەوە دەگەڕێتەوە بۆ ناحیەی تەکیە، هەمان شەو لە شوێنی کارەکەی لەلایەن هێزێکی دەمامکدارەوە لەگەڵ چەند هاوڕێیەکی دیکەیدا دەستگیر دەکرێن. من هەتاوکو ڕۆژی چوارشەمیش هەر لە داخلی بووین، پێنجشەم هاتمەوە تەکیە، دوکانم هەیە. ڕۆژی شەممە شەوەکەی چوون بۆ ئەوەی چێکینی دوکانەکە بکەم و دوکانم کردبووەوە، نزیکەی دە 12 گەنجیش لە دوکانەکەم بوون. هێزامنیەکان هاتنە دوکانەکەەوە، هەوێکانیان لێمان وەرگرت و سەیری ئەو گەنجانەیان نەکرد و سەیری ڕوخسارییان نەکردن و وەرقێکیشیان پێبوو سەیری ناوەکانیان نەکرد. تر ئیشی خۆیانەکە ئەوە پەیوەندی بەوانەوە هەیە کە چۆن بزانن کە چێ بگرن و چێ نەگرن. تر من خەریکی دوکانەکە بووم، بانگوریشیان کرد وتیان وەرە تۆش بوەستە لە ڕیزەکە وەستام. کوڕێکیان گر بە ناوی سیروان، دانێکیان لەگەڵ بوو ئیشارەتی بۆ من کرد، وتی ئەو گەنجەش ئەویش بێنن. ئیتر هاتن منیان نیشان کەلەپچە کرد و منیشان برد. هەموویان دەمامکدار بوون، کەس نەیزانی، ئێستاش نەمانزانی چیە بوون و چیان. دواتر بە چاوی بەستراوی ئێمەیان بروو شوێنێکی نادیار نەمانزانی لە شوێن تا 3 شەو ڕۆژ تەقریبەن. هاوڕێیەکی ئەحمەد جیهادیش بۆ پەیام دەدوێت و دەڵێت لە کاتی خۆپیشاندانەکاندا ئەحمەد لە ناحیەی تەکیە نەبووە و لە دەوامی یاسایی خۆی بووە لە زانکۆی ڕاپەڕین. باس لەوەش دەکات بەشێکی زۆری ئەو هاوڵاتیانەی لە ناحیەکەیاندا دەستگیرکراون بە بێ فەرمانی دادوەر و بە شێوەیەکی نایاسایی بووە، کە ئەم جۆرە دەستگیرکردنانە پێچەوانەی یاسای نێودەوڵەتیەکانە. ئەم شێوەبردنە ئەمە لە هیچ شوێنێکی دنیا جێی نابێتەوە، کە دۆکە زێک تاوانبار نەبێت، هیچ یاسایەک، هیچ بەڵگەیەکی لەسەر نەبێت ئەم گەنجە بیبێیت و بە شوێنێکی نادیار کە نەزانی کێشە شوێنەکەش، بە چا دەستبست، بە چایان گیرا و دەستیان کەلەچە کرا و ئەتاک و گەشتم ناو سیارەکە ئازیێ دراوە. بەڵام ئەگەر لە وڵاتێکە یاسا سەروەر نەبوو، چەند کەسێکی دیار بڕیاران دەرکرد، ئەمنیان دەرکرد وڵات بەم شێوایە بێت. بەڵام هێزی کە هاتوون ئەمری حاکمیان پێبوون، ئەمری دادگا بێ پرساتوون ئەم گەنجانە دەستگیرەکەن بەم شێوەیە، ئیتر نازانم یاسا لە شوێیە. لە حەوتی ئەم مانگەدا و هاوشێوەی بەشێکی زۆر لە شار و شارۆچکەکانی هەردوو پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین، بەشێک لە هاوڵاتیانی ناحیەی تەکیەی سەر بە قەزای چەمچەماڵ بە هۆی خراپی دۆخی داراییان و نەبوونی خزمەتگوزارێ سەرەتایەکان ڕژانە سەر شەقامەکان و بۆ ماوەی 3 ڕۆژ بە بەردەوامی خۆپیشاندانیان ئەنجامدا و دواتر و بە بەکارهێنانی هێزی سەربازی دەنگی ناڕەزایەتی هاوڵاتیان کبکرایەوە. لە خۆپیشاندانەکانی ناحیەکەشدا هاوڵاتیەکی تەمەن 21 ساڵ بە ناوی هیوا فواد شەهید کرا و چەندانی دیکەش بریندار کران و ژمارەیەکی دیکەش لە دەرەوەی یاسا و ڕێنمایەکان دەستگیر کران. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی تەکیە.